دەم باش مناڵە چاوگەشەکان ئەو جارەش هاتوومەوە بۆ خوێندنەوەی چیرۆکێکی نوێ. هەبوو نەبوو ژیان بەردەوام بوو. کاتژمێری هەشتی شەو لە بنەماڵەیەکی چوارکەسیدا دوو مناڵی ژیر دانیشتبوون و چاویان لە ئەنیمەیشنی وڵاتی مە دەکرد بەشی سەیران و گەڕان. باوکی مناڵان کاک دلێر چاوی لە هەواڵەکان دەکرد، دایکی مناڵانیش خاتوو کەژاڵ خەریکی خوێندنەوە بوو. وریا و ڤیانیش دوو مناڵی ئەو بنەماڵە زۆر ژیر و ئاقڵ بوون، وریا 11 ساڵ و ڤیان نۆ ساڵە. وریا گوتی، بابە، سپەینێ ڕۆژی پشووە، بۆ نەچینە سەیران؟ ڤیانیش لە پڕ ڕاهات و گوتی، دەی بابە، تخوا دەچین، زۆر لە مێژە بەڵێنیت داوە کە بمانبەی بۆ لای سەرچاوەی ڕەشەگەڵوو. بابیان گوتی، دەی زۆر باشە، دەچین بە مەرجێک زووتر لە شەوانی دی بخەون. مناڵەکان لە خۆشیان باوەشیان بە یەکدا کرد و چوون شتومەکیان بۆ سەیران پێچایەوە و ددانیان شتن و تا واشیان کرد بوو بە کاتژمێر نۆ و نیوی شەو چوون خەوتن. بەیانی کاتژمێر هەشت خاتوو کەژاڵ پێداویستیەکانی سەیرانی لە ماشێن هاویشتن، ئەوجار وریا و ڤیانیشی بانگ کردن گوتی، مناڵە جوانەکانم، ڕۆڵە شیرنەکانم، کات درەنگە، هەستن دەموچاوتان بشۆن با بڕۆین. بەڕێ کەوتن بەرەو جادەی شڵماش، وەرزی هاوین و هەوایەکی خۆش زۆر سەرسەوز و جوان. لە نیوەی ڕێگا دابەزین نانی بەیانیان خوارد. دیسان کەوتنەوە ڕێگا. شڵماش 15 کیلۆمەتر لە شارە جوانەکەی سەردەشت دوورە. وەکو بیستوتانە تاڤگەی هەیە و لە سێ نهۆم پێکهاتوون تاڤگەکان. جێگایەکی زۆر جوان و تایبەتە و پڕ لە دار هەنارە، دارستانێکی پڕ لە دار و هەوایەکی فێنک، لە ڕێگادا لەگەڵ گۆرانی عەدنان کەریم هەستێکی خۆشی ساز کردبوو. گەیشتنە شوێنی دیاریکراو، شتومەکەکانیان لە ماشێن هێنا خوارێ، بە پێیان بەرەو دۆڵی ڕەشەگەڵوو ڕۆیشتن، جەوێکی خۆش، هاشەهاشی ڕووبار و جریوەی چوێلەکەکان ڕۆحی پڕ دەکردی لە خۆشی، دەنگی شۆڕەشۆڕی ئاو سۆکنایی دەدا بە دڵ. ئاوێکی سارد و پاک و خاوێن، هەوایەکی فێنک لە ڕووخساری دەدای و هێمنی دەکردیەوە و هەستت بە خۆشییەکی یەکجار زۆر دەکرد. دارە گوێزێکی لێ بوو، مێوێکیش زۆر بە جوانی بەسەر دارە گوێزەکەدا شۆڕ ببۆوە و جیاوازی ڕەنگ و شێوازی گەڵای مێوەکان و گوێزەکان دیمەنێکی جوانی ساز کردبوو وەکوو تابلۆیەکی جوان. وریا و ڤیان یارییان دەکرد، لە دوور ڕا کەوباڕێکی دنووک سوور و خاڵ ڕەش کە بە لەنجەولار دەهات و دەڕۆیشت دیتیان و بە نەهێنی بە دوای کەوتن. نزیک بوونەوە کەوێکیان دیت حەوت کەوباڕەی لەبەرن. وریا و ڤیان هاتنەوە بە بابیان گوت. بابیان گوتی جا ئێستا بۆتان دەگرم و دەیانبەینەوە بۆ ماڵێ لە قەوەزەیان دەکەین. داوێکی ساز کرد و ڕۆی. ڤیان و وریاش کەمێک پەشۆکاو بوون و پێیان خۆش نەبوو کە بابیان کەوەکان و کەوباڕەکان لە قەوەز کات و بیانباتەوە ماڵێ، هەر بۆیە بە نەهێنی چوون خۆیان شاردەوە لە پشت بەردێکی گەورە، وریا گوتی هەر کە نزیک بۆوە دەست بە هاتوهاوار دەکەین. کەوەکە خەریکی خوێندن بوو لە خواردن دەگەڕا، هەر کە نزیک بوو لە داوەکە، وریا و ڤیان هاواریان کرد، کەوەکە ترسا و هەڵفڕی. کاک دلێر گوتی ڕۆڵە لەبەر ئێوە دەیانگرم، هەردووکیان وێکڕا گوتیان ئەمە پێمان خۆش نیە بیانگری و لە قەوەزیان کەین، ئەوانیش گیانلەبەرن وەکو ئێمە مافی ژیانی ئازادیان هەیە و ئێرە شوێنی وانە بۆیەش هەر دەبێ لێرە بن. کاک دلێر زۆر دڵگەش بوو کە منداڵەکانی ئاوا ژیر و ژینگەدۆستن، چەند وێنەی لە کەو و کەوباڕەکان گرتن بۆ بیرەوەری، هاتنەوە خوارێ نانی نیوەڕۆیان خوارد و خاتوو کەژاڵ کە زۆر گرنگی بە پاک و خاوێنی دەدا لەگەڵ کاک دلێر و منداڵەکانی دەستیان کرد بە کۆکردنەوەی زبڵەکانی سروشت، مناڵەکانیش کەمێکیان جۆلانە و یاری کرد و کاتی چوونەوەی هات و گەڕانەوە ماڵێ. ئەوەش چیرۆکی ئەوجارەمان بوو، هیوادارم کە هەمووتان بەرامبەر بە ژینگە و ئاژەڵان خاوەن هەڵوێست بن و ببینە پارێزەری مرۆڤ و ئاژەڵ و دارستان.